لا هفته رابردودا بو یکم جار دوی دزبکاربونی وک سروگ وزیران عراق مصطفى کاظمی پیجوازی لا وزیری دروی کوماری اسلامی ایران کرد. سردانی محمد جواز ظریفی بو عراق لمکاته دا چندین لیگدانوی جوازی بو کرا. لوانا بشگل چودیرانی سیاسی پیانوابو ایران نیگرانا لبرانبر او جمو جولانی که کاظمی دستی پی کردوا. با تایبتی سرکونه کردنی هیزا میلیشاکانی شیعه لعراقو دست بسرا گرتنی خالا سنوریکان که گمان دکرا بشکل هیزا چکدارکان بو برجواندی کماری اسلامی ایران بکرنده هینا. یکی کتلو دنگویانی دوای حتنی وزیری دروی ایران قسیلی و دکریت ایران نیگران بو لا خشتی سردانیکانی کاظمی بو هر یک لا ولاتانی عربستانی سعودیو ولایت گرتوکانی امریکا دواتر ایران. دوای هەڵوەشاد نوی سردانی ولاتی سعودی و سردانی کردنی کۆماری اسلامی ایران دوای چندین دیدار و کۆبوونەوەی فەرمی دیداری علی خامنەیی و مصطفى کاظمی لا میدیاکانی ایران و ناوچەکە لێکدانەوەی جیاوازی بۆ کراوە. با پێی هەواڵێکی سایتی تەسنیم ڕێبەری کۆماری اسلامی ایران لا دیدارەکەی لەگەڵ سەرۆکوەزیرانی عراق ئاماژەی بەوە کردووە ئێران نایەوێت دەزوەردان لە عێراقدا بکات و ناشیکات، چونکە ئێران خوازیاری عێراقێکی خاوەن شکۆ و سەربەخۆیە دژی هەر شتێکە کە ببێتە هۆی لاوازی حکومەتی عێراق. ئەم قسانەی ڕاگەیاندنەکانی کۆماری ئیسلامی ئێران پێچەوانەی ئەو زانیاریانن کە چەند دەزگایەکی عەرەبی بڵاویان کردوێتەوە. با پێی زانیاری دەزگا عەرەبیەکان سردانەکەی کاظمی بۆ ئێران گرژی دروست کردووە و ئامانجی خۆی نەپێکاوە. ڕۆژنامەی عەرەبی لەندەنی بۆ یەکەم جار ئەوەی ئاشکرا کردووە کە لە سەردانەکەی مصطفى کاظمی سەرۆکوەزیرانی عێراق بۆ تاران و دیداری لەگەڵ علی خامنەیی ڕابەری باڵای ئێران شکستی هێناوە و ئەو ئامانجەی نەپێکاوە کە سەردانەکەی بۆ کراوە. با پێی زانیاریەکان علی خامنەیی داوای لە کاظمی کردووە بۆ دانەوەی پارەی کارەبا و گازی سروشتی کە عێراق لە ئێرانی دەکڕێت با دۆلار بیداتەوە، چونکە ئێران زۆر پێویستی بەوە هەیە بۆ بانکە چینیەکان. مصطفى کاظمیش ئەوەی ڕەت کردوەتەوە سوور بووە لەسەرەوەی پارەکە با پارەی عێراقی یاخود ئێرانی بدرێت، ئەوەش بۆ دوورکەوتنەوە لە سزاکانی ئەمریکا. هەر بە پێی ڕۆژنامەکە کە لە سەرچاوەیەکەوە وەری گرتووە، داواکاری دووەمی خامنەیی ئەوە بووە مصطفى کاظمی دیدار لەگەڵ ئیسماعیل قائانی فەرماندەی فەیلەقی قودسی ئێرانیدا ئەنجام بدات، بەڵام کاظمی ئەو داواکاریەشی با ڕاشکاوی ڕەت کردوەتەوە. خامنەیی لە دوای سەردانەکە لە تویتێکدا هەڕەشەی ئەوەی کرد کە ئێران تاوانی کوشتنی قاسم سلەیمانی و ئەبوو مەهدی موهەندیسی لەبیر ناچێت و بە هەمان شێوە هێرش دەکاتە سەر ئەمریکیەکان. با بڕوای چاودێرانی سیاسی ئەگەر بێت و داواکاریەکانی ئێران جێبەجێ نەکرێت، ئێران لە ڕێگەی هەوادارانیەوە دەست دەکەن بە جموجۆڵ بۆ دوورخستنەوەی کاظمی لە کورسی سەرۆکایەتی ئەنجومەنی وەزیرانی عێراق. لە کاتی بوونی کاظمی لە تاران، با پێی وتەی هێزە ئەمنیەکان چەند هەوڵێکی ئاژاوەگێڕی لە وڵات ئەنجام دراون با تایبەتی بەرامبەر بارژەوەندەکانی ئەمریکا و هاوپەیمانەکانی لە عێراقدا. ئەمەش سەرەتای ئەو هەڕەشانە دەردەخات کە بەرامبەر جێبەجێنەکردنی داواکاری و داخوازەکانی ئێران لە کاتی سەردانەکەی کاظمی بۆ بەغدا داوا کرابوون. با بڕوای چاودێران هەڕەشەکان لەو کاتەدا زیاتر سەرهەڵدەدات کە مصطفى کاظمی سەردانی ویلایەتە یەکگرتوەکانی ئەمریکا و سعودیە ئەنجام دەدات.